لە ئەنجامی ئەو شەپۆلی بارانەی لە چەند ڕۆژی ڕابردوودا هەرێمی کوردستانی گرتەوە، دەیان کانی و کارێز لە سنووری پارێزگای هەڵەبجە تەقیون و بوژاونەتەوە. شارەزایەکی بواری خاکیش دەڵێت، بارانی بەخوڕ کاریگەری باشی دەبێت بۆ پڕبەرەمی جۆرەکانی کشتوکاڵ و هاوکات زیادبوونی سامانی ئاوی سەر زەوی و ژێر زەوی. نزیکەی لە سەدا پەنجای بارانی هەرێمی کوردستان لە وەرزی زستانە ئەبارێ و لە سەدا 35 یشی ئەکەوێتە وەرزی پایزەوە بۆیە هێشتان هەم وەرزی زستان ماوەی مانگێکی ماوە هەروەها وەرزی بەهاریشمان لە پێشدا ماوە بۆیە ئەگەرەکانی دابارین لە هەردوو جۆری باران و بەفر هێشتان ئەگەرەکانی ماون وەروەها کاتی ماوە بۆیە مەترسی وشکە ساڵی بە تەواوی خەریکە نامێنێ وەروەها ئومێ دەکرێتەوە سامانی کشتتوکاڵی بەروبوومە کشتتوکاڵەکان بڕی ئاوی پێویست هەبێ بۆ چاندن و بەرهەمدانیان بۆیە بە تەواوی ئەتوانین بڵێین مەترسیەکانی وشکەساڵی لەسەر هەرێمی کوردستان نەماوە لەگەڵ ئەوەی کە تا ئێستاش بڕێکی باش باران باریوە ماوەیەکی دیکەش ماوە بۆ ئەوەی کەوا بڕی بارانی ساڵانە زیاد بکات و بەروبوومی کشتوکاڵی بە شێوەیەکی سەرکەوتوو ئەمساڵیش بکاتە بەرهەم. بەپێی زانیارییەکانی فەرمانگەی کەشناسی هەڵەبجە، لە سێ ڕۆژی ڕابردوودا 220 میلیمەتر باران باریوە و ڕێژەی بارانی ئەمساڵیش بە گشتی 320 میلیمەترە کە 20 میلیمەتری لە هەمان کاتی ساڵی ڕابردوو زیاترە، بەمەش مەترسییەکانی وشکەساڵی لە ناوچەکەدا نەماوە. بەڵێ بەڕاستی زۆر سوودی هەیە حیساب یەک بۆم باخانە دویش بۆ ئاژەڵدارەکان بەڕاستی ئیسفادەکی زۆر زۆری ئەمان لە ماوە کە وەختی بوومەلەرزەکە بەڕاستی ئاومان نەبوو ماڵێم کاک سەباح ئاوا بێ لەگە ئاوی یا پێما ئەمان یا خەڵکی زۆری بە تەنکەر و شت ئاوی هێنا بۆ ئاژەڵداری و شت سا لە خوا بەزێ ئەم کانیە تەقیوە مزگەوتەکە تەقیوە سا ئەمە لەسەر گەوڕشتمان هەیە بەڕاستی ناو گۆڕەکان گشتی تەقیوە. لەخوا بەزە ئەوەی کە مەنتیقە کارنی و کارێزی تیا گشتی تەقیوە. ماوەی چەند ڕۆژێکە شەپۆلێکی باران و لە ناوچە شاخاوییەکان بەفر هەرێمی کوردستانی گرتووەتەوە و لە هەندێک ناوچەش زیاد لە ڕێژەی ساڵی پار باران باریوە، بەپێی پێشبینییەکانی کەشناسی هەرێمیش لە سەرەتای هەفتەی داهاتووەوە شەپۆلێکی دیکەی باران و بەفر هەرێمی کوردستان دەگرێتەوە، لەلایەکی دیکەشەوە بوژانەوەی کانی و کارێزەکان و هاوکات زیادبوونی ئاوی سەرچاوەی زەڵم بووەتە جێگەی خۆشحاڵی هاوڵاتیان و بەتایبەت جوتیار و خاوەن باخ و ئاژەڵدارەکان. یا اللە دانەکەفینە ناوی. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.